ئەی باشە مامۆستا گیان بۆچی دەرسی پێ ئەڵێنەوانێ کە تۆ داوای ئەوەی لەکەی نە ژووری بۆ دابین نەکە اینجا لەوە ئەم دەرسی کارامایی و بەهاکانەمە ڕاست ئەمانە توان بیڵێنەوە بەڵێ بێ مامۆسای تایبەت بە خۆی هەبێ ینی مامۆساکە یا ئەوەی ئیشەکە لەسەر ئەم کەم کەرەوانێ نیوەی با دەرس بڵێتەوە نیوەشی ئەو ئەرکە بەس ئایا توێژەری تر هەیە لەگەڵیا ئەگەر نیتە جەنابت دەڵێ مەکتەبەکەم لە گەڕەکێکی شەعبی و قەرەباڵغە هەموو تەلەبەوە هەیە ئەی خۆ بە توێژەرێک و دوانیش کێشەکە حەل نابێ بەڵێ. دکتۆر گیان من لێرە بە دواوە نایەڵم وانەی پێ بڵێنەوە ئەوەی ڕوویشی داوە لە ناچاریا بووە بۆ ئەوەی قوتابیەکان لە دەرەوە نەسوڕێنەوە ڕاست ڕاستە ئەوانەی باست کرد گرنگن بەڵام تۆش وەک پێویست نەتوانی ڕێنمایی قوتابیەکان بکەیت و کێشەکانیان چارەسەر بکەیت پێویستە تۆش بخوێنیتەوە بەردەوام لە پسپۆڕەکەی خۆت. یانی مەبەست ئەوە ینی خۆی ماندوو کات و بخوێنێتەوە ینی هەستەکەی معلوماتەکەی کەمە معلوماتەکەی کەمە و پێویستە بەشداری کۆڕ و کۆبوونەوەکان بکات زیاتر لە اختصاصەکەی خۆی بخوێنێتەوە بۆی بتوانێت زیاتر بتوانێت چارەسەری کێشەکانی خوێندکار بکات. باشە مامۆستا گیان جەنابت دەڵێی ئێمە ژوورمان بۆ مامۆستاکانیش نییە لەوانەیە چەند مامۆستایەک بێ لە ژووری بەڕێوەبەر یا ژووری یاریدەدەری بەڕێوەبەر دانیشە زۆر کێشە نەبێ ئەتوانێ دانیشە تۆ ڕێیەکەی تەوانێ بەڵام توێژەر ئەوە ناتوانێ یانی کچێک کوڕێک کێشەیەکی هەیە مەکتەبەکەیەوە تێکەڵە کچیشی تیا و کوڕیشی تایە یعنی کچێک کێشەیەکی هەبێ کێشێکی عاتفیە کێشەیەکە لەگەڵ دایک و باوکە چۆن دەتوانانی لە ژووری تۆ باسی کە مامۆستا دانیشتو یا تۆ دانیشتووی یا ئەوەڵ هەندێک جار ژوورەکانیش قەرەباڵغە باشە پرسیاری لە بەڕێز بکەم بۆ سپۆنسەرێک کەسێکی دەوڵەمەنگ نادۆزنەوە خۆ زۆر کەس واکە بۆ پەیوەندی پێوە ناکەی ژوورێکتان بۆ دروستکە ینی ژووری ئەمەی تێ ناچێ بە بلۆک و بین ئەگەر تربیەش ناتوانێ قەیران هەیە با بڵین پارە نییە خۆ دەوڵەمەند زۆر جار خێرخوازی زۆر هەیە بۆ پەیوەندی بێکی لەو خێرخوازان و ناکەی ژوورێکی بۆ دروستکە باشە ژووریشی بۆ دروست ناکە کابینەیەکە بۆ دروستکە خۆ کابینەیەکە بە 40 وەرەقەیە وەڵا خۆ دەوڵەمنی وا هەیە دە کابینەشێ بۆیە نیە هیچ هەوڵت نەیاوە مامۆستا گیان چکە تۆ ئیدارەی ئەو ئیشانە ئیشی تۆیە یانی پەیوەندیو نەکردوە بە دەوڵەمەنێکەوە بە خێرخوازێکەوە ئەگەر پەیوەندیشت نەکرد و کەس ناناسی حەزەکەی من دوای بەرنامەکە لیستێکت دێمێ بەو خێرخوازانەی کە ئەتوانن هاوکاری زۆر شوێنیان کردووە و نمونەیان زۆر بێ ئیشەڵا من ئەتوانم ئەو لیستەشێ بەمێ. دەستەکانت خۆش دکتۆر وەڵا زۆر مەمنونیش ئەبم و پەیوەندیان پێوە ئەکەم کاک دکتۆر کێشەیەکی زۆرمان دەربارەی مناڵانی خاوەن پێداویستی تایبەت هەیە ئەم توێژەرەمان وەک پێویست ڕۆڵی خۆی نەبینیوە. یانی ئەتەوێت چی بکە یانی. لەگەڵ دایک و باوکی مناڵەکانیشا قسەم کردو ئەوانەی کە بەهرەمەندن ئەوانەی کە خاوەن پێداویستی تایبەتن بەس بەڕاستی ئەوە یعنی لە پسپۆڕی منا نییە من هەر ئەوەنە ئەتوانم کە یعنی هەنێ شتی سادە و بەسیتیان پێ بڵێم بەس من ناتوانم ئەوە خۆم تەرخان کەم بەس بۆ مناڵێک کە لە مەکتەبەکەیە کە بەهرەمەندە. نەوەڵا نەک هەر بەهرەمەندە وە بەهرەمەندیش هەر پەروەردەی تایبەتە ئەم بەس زیاتر مەبەستێ ئەوانەیە گەشەیان دواکەوتووە بیرکۆڵەکان و ئەوانە مامۆستا قادر گیان نازانم تۆ تا چەند شارەزایی و هەیە لە ئیشی توێژەری کۆمەڵایەتی و دەروونیە یەکەم شت ئەم مناڵانە ئەبێ لوجنەی تەشخیس لوجنەیەکە لە کەسێکی دەروونناس، توێژەرێکی دەروونی یا باڵێن پسپۆڕێکی پەروەردەی تایبەت، دکتۆرێکی مناڵان، دکتۆرێکی دەمار و مێشک ئەبێ ئەمانە تەشخیسیەکە جارێ ئەمە لە توانای ئەوان نییە ئەوە بکە ئایا ئەو مناڵانەی کە ئێستا دەستنیشان کراون خاوەن پێداویستی تایبەتن ئەم لوجنە بۆیان تەشخیس کردوون باشە ئەگەر لوجنەکە تەشخیسی کردووە ئەڵێ پێویستی بە چی هەیە چە هەندێ مناڵیان پێویستیان بە مامۆستای دووەم هەیە یانی مامۆستای دووەم لە تەنیشتیەوە دانیشێ شتەکانی بۆ ڕوون کاتەوە ئاسانکاری بۆ بکا ئەمە ئیشی ئەم نییە بچێ ئیشی مامۆستای دووەم کە دانیشێ لە ناو پۆلە توێژەری ئەوە ناکات ئەمە یەک دوو هەندێکیان توانایان نییە تەنانەت ئەو پڕۆگرامەی کە بۆ وەزارەتی پەروەردە بۆ مناڵی ئاسایی دایناو لێی تێناگات ئەبێ بخرێتە پۆلی تایبەتەوە ئێ پۆلی تایبەتیش دەبێت مامۆستایەک پسپۆڕ بێ لەو بوارەیە دەستی پێ بڵێتەوە کەواتە هەر ئیشی ئەم نییە من نازانم لەو لایەن و تۆ گلەیەکەی چی و لەم خاتوونە هەیە. کاک دکتۆر ئێمە مامۆستای پەروەردەی تایبەتمان نییە ئەی چی لەو مناڵانە بکەین لەناو پۆلیش کێشە بۆ مناڵانی تر دروست ئەکەن هەر ڕۆژێ مامۆستایەک شکا دەکا و ئەڵێت نایەڵن وانەکەم بڵێمەوە ئەی ئەگەر ئەم ئەو کارە نەکا پەنا بۆ کێ بەرم؟ ئەزانی پەنا بۆ کێ ئەبەی؟ دوای خوا پەنا بۆ تەربیە ئەبەی تۆ قوتابخانەو هەیە براکەم سەر بە پەروەردەی ئەم پەروەردەیە مدیری هەیە ئەوەنەی من بزانم ئەم ساڵ یەکەم ساڵە کە زۆرترین ژمارەی مامۆستای پەروەردەی تایبەت خۆت زانی تەعینات نەماوە وەکو وانەبێژ دامەزراون بۆ نوسراو نەکرد بۆ تەربیە داوای چەند دانەی بکەین مەکتەبە زامدوانی بۆ چوە. بۆ بۆ مەکتەبەکەی تۆ کە ئەم قەرەباڵغە و لە گەڕەکی شەعبیە و ئەم مناڵەوە هەیە بۆ داوا نەکردووە ئێستاش نەچووە بچێ بە نووسراوێکی فەرمی داوا لە تەربیە بکە ئیتر تۆ جەناب سەر بە تەربیە ڕۆژهەڵاتی یا ڕۆژاوای داوایان لێ بکە بڵێ لە مەکتەبەکەی منە 20 مناڵ 30 مناڵی خاوەن پێداویستی تایبەت هەیە ئەمە لوجنە دەستنیشانی کردووە پێویستیان بە مامۆستای دووەمەی مامۆستای دووەمم نییە پێویستیان بە مامۆستای پەروەردەی تایبەت هەیە نیمە ئێ بێت داوا بکەی مامۆستا گیان ئەی خۆ ئیش ئاوا بەو شێوە ناڕوا باشە شتێکی تریش هەیە من زۆر جار پێشنیازی ئەوە ئەکەم ئەگەر تربیەش بڵێ وڵا تازە تۆ درەنگە من سەد کەسم ناردووە بۆ مەکتەبەکان بۆ داوات نەکردووە یا ئێستا ناتوانم یا هەر ئەوەنگەم پێ دا ئەمەزرێ با بڵێن وەکو وانە بێژ بۆ پەیوەندی ئەو قایمە دێمە پەیوەندی بکە هەندێکیان لەوانە چووە هاوکاری مەکتەبیان کردووە دوو توێ دوو مامۆسای پەروەردەی تایبەت ئەوەی لە چوار زانکۆ هەیە و بە هەزاران تەخەڕوجیان کردووە ئەم چەند ساڵە لەو چوار زانکۆیە ئیعلانێ بکەن ئەم برادەرە ئەم دەوڵەمەندە خۆ ساڵی وا هەیە بێت چەند ملیۆن هەر زەکات بە ئێمەیان ناسین هەر ئەم زەکاتەکە بیا بە دوو توێژەر مانگی حکوومەت ئەوەی من بزانم بە پێی ڕێنماییەکان 500 هزاریان نەیاتێ یانی مامۆستایەکی پەروەردەی تایبەت مانگی 500 هەزارە تۆ ئەگەر دوانیش نەک یەکێ دوانیش بۆ بنێدن یا ئەو دەوڵەمەندە بۆ تاینکە وەکو وانە بێژ پارەکەی باتێ مانگی ملیۆنێکەکە تۆ حەو مانگ هەشت مانگی خوێندنە ئەمی شەش مانگیشی ماوە شەش حەو مانگێکی تو تۆ بڵێ حەو مانگە ئی حەو ملیۆنەکە بۆ دەوڵەمەند یەک ملیاردێرێک نەک ملیۆنێرێک چی تایە حەو ملیۆن هەشت ملیۆن لە ساڵێکا وە خێریشە وەکو مزگەوتی دروست کرێ وەڵی هەم زەکاتەکەشی لە کۆڵە بێتەوانی هەم خێریشە بۆ خۆیکە بۆ ئەم هەوڵە نای بە قوربان تۆ ئێستا لە ڕۆژێکی وایە وەکو بەڕێوەبەر بە ڕاستیەوە ئیشی تۆ هەیە لە دەرگاکان بی.